هنرمند حسین کاکی پێشنگایی چی شێوەکاری لە سەر فتحەخای کاکەیی لە گوندی تۆبزاوی سەربەخەزای داخۆ کردەوە. کاتێدا حاکم جاسم کاندیدی ژمارە 12 لیستی 266 و ژمارەیەک لە هونەرمەندان و دۆستان ئامادەی بوون. پێشنگەکە 55 تابلۆی جۆراوجۆری لەخۆ گرتبوو کە گزارشتی لە جوانی و سروشت و ئەو ئازارانە دەکرد کە دەرحەق بە گەلی کورد کراوە. هونەرمەند حسین کاکەی ئاماژەی بۆ کرد کە هۆکاری کردنەوەی پێشنگاکە لەو شوێنەدا بۆ دەگەڕێتەوە کە بەر لە 25 ساڵ لەو گوندا دوورکەوتووەتەوە، بۆیە ئەو شوێنە هەڵبژاردووە بۆ نمایشکردنی پێشنگاکەی. جای دەسخۆشیە کە بتوانم سەردانی دێ بکەم کە دێیەکی مێژوویە دروست کراوە لەسەر دەستی باوکی کاکەی فەتەحاغی کاکەی کە دێی تۆبزاوەیە و هونەرمەندێکی جیهانی کە ناوبانگە و چۆن دەستی دیارە لە ناو هونەرمەندانی جیهانە. ئەوش بەڕێز کاک حوسێن کاکەی. ئەم پیشانگایە کۆتایی گەشتێک بوو لە هەولێر و سلێمانی و شاری کەرکووک خۆشەویستدا کردوومەتەوە. زۆریشم پێخۆش بوو کەوا بۆ زێدی بابا پیران جارێکی تر پاش 25 ساڵ بگەڕێمەوە بۆ ئەم گوندە جوانە.